کەسێ مەڕووبزنی هەیە ئایا کار و بەرخ حساب ئەکرێ لەگەڵ مەڕووبزنە بۆی بگا بە حەدی نیساب ئەنی بۆ نمونە ئەگەر کەسێ سی مەڕی هەیە لەگەڵ دەبەرخە ئایا زەکاتی تیان نا لەوێ خۆی لە مەڕ زەکاتی مەڕووبزن لە سی و نۆتیان یە کە بوو بەچل ئەوە یەک مەڕێک زەکاتی یا بزنێک زەکاتە ئایا ئەگەر کەسێک سی سەر حیوانی هەیە مەڕە یا بزن و دەکار یا دەبەرخیشی هەیە بە کاروبەرخەکان و ئەکات بەچل ئایا زەکات لەمە هەیە یاخود نییە ئەم بابەتیش جێگای خلافە لە بینی زانایان یعنی زانایان هەیە نافەرمیە پێویستە زەکاتەکەی بدا و هەیشە ئەڵێ زەکاتی تیا نییە پێشەوەیان ئیتیفاقیان لەسەر ئەوە هەیە ئەگەر خۆی گەشت بۆ حەدی نیساب یعنی بۆ نمونە خۆی چلە و بە بەرخەکەیشەوە زیاترە ئەوە بێ زەکاتی بدا ئیتیفاقی تیا یعنی خۆی گەشت بۆ حەدی نیساب زەکاتەکەی ئەبێ بدا و هی بەرخەکانیش بدا هی کارەکانیش بدا یا هی جۆلکەکانیش بدا بەڵام ئەگەر نەگەیشت بۆ حەدی نیساب بە کاروبەرخەوە یا بە جۆلکەوە گەیشتە حەدی نیساب ئەمە خلافی تیایە جمهور ئەڵێن زەکاتی تیا نیە بەڵام ئیمامی مالیک ئەفەرمێ زەکاتی تیایە و بەڵگەی ئیمامی مالیک بەهێسترە یعنی لەم بابەتەیە بەڵگەی چییە ئەوەیە کە ئیمامی عومەر خوای لە ڕازی بکاتێ خەلیفە بووە سوفیانی کوڕی عەبدوڵڵای ثەقەفی ناردووە بۆ کۆکردنەوەی زەکاتی تائیف کاتی ئەمیش ڕۆشتۆ زەکاتی کۆکردوتەوە خەڵکی گلەیان کردوتوێنە بۆچی تۆ زەکاتی کاروبەرخیشمان لێ ئەسەنی و بۆچی ئەی کە زەکاتی کاروبەرخ ئەسەنی ئەی بۆ کاتێک کاریا بەرخ دەدەینێ بە زەکاتوەری ناگری ئەمیش هاتۆ تۆ بە ئیمامی عومەری و تۆ ئیمامی عومەر فەرموویەتی بڕۆ پێیان بڵێن ئینا نەعتەدو بلغیذائی کوللیها حەتە سەخلەتو يروح بها الراعي على يده فرمي زكاة لهم ورقرين تنانت سخلة سخلة برخ ياكار برخ ياكار سخلي بيوتريا على شوانك بدس يوبي مادم لدايك بوا مادم او اجلا زاوة افرمي زكاة لي ورقرين يعني اگر كسي اتمن سي مري هي لقل دبرخا يا دكارا كبو بچل او زكاتك ورقرين بلام ناشية کارێک یا بەرخێ بە زەکات وەرگێ وتیان بۆچی فەرمی ئەوە تا من ئینی لا ئاخذ ئەشاتە ئەکولە وەلا فەحلە الغەنەمی وەلا ڕوبا وەلا الماخیضە وتیەوە تا منە ئاژەڵێک کە بەخیوتان کردو بۆ گۆشتەکەی و قەڵەوتان کردو من ئەوە بە زەکات ئەو قەڵەوەتان لێ نابم یاخود بەرانە یا سابرێنە نێرەکانە نایبم یا ئەوەی کە ئاوسە نایبم یا ئەوەی بەرخی ببەرەوەیە ئەمانە نابم یعنی ئەوی کەوا ماڵە چاکەکانتان نابم و ماڵە خراپەکەیش نابم لەوەی یاسیە وەسەتەکەی بە زەکات وەرەگریە چ نەخۆ ئیمامی عومەر یا خەلیفەکان کە زەکاتیان کۆکردووە پێسەدەم بۆ خودی خۆیان نەبووە بۆ فەقیر و هەژار بووە بەڵام لە ماڵێکی مامناوەند زەکاتەکەیان وەرگرتووە ئیمامی مالیک لە مۆتە جێڕاوێتەوە ئەمە سەری ئیمامی عومەر و ئیمامی شافعیش لە ئومە جێڕاوێتەوە بە ئیسنادێکی حەسەن ئیبن خودامە فەرمێ وەهو مەذهەب عەلی ئەمە مەذهەبی ئیمامی عەلیش بوو کەوا لە بەرخ و لە کار و لە جوێلچیش زەکاتیان وەرگرتووە فەرمێ وەلا نەعریفو لەهوما فی عەسریهما مخالیفەن فەکان ئیجماعەن فەرمێ لە سەردەمی خۆیان لە سەردەمی سەحابە ئیمامی عومەر کە سەحابە ئامادە بوونە و زەکاتی کار و بەرخ یا جوێلچی وەرگرتووە هیچ کەسێ مخالیف نەبوو یعنی ئەگەر ئیشەکەی بێ شەرعی بووایە یاود ئەی خەلیفەی موسڵمانان دروست نییە بۆ دەمیشە بکەیت وەکو لە هەندێک بابەتە کە کەوتوێتە هەڵەوە سەحابە بۆیان ڕاست کردوتەوە سەحابەی تر کەوتبێتە هەڵەوە سەحابەی تر ڕاستیان کردوتەوە لە هەڵە بێدەنگ نەبوونە و مەذهەبی ئیمامی عەلیشە و هیچ کەسێ نەبووە لە سەردەمی ئیمامی عومەر و ئیمامی عەلیە پێچەوانەی ئەوان بکات بۆیە فەرمێ وەکو ئیجماعێک ئیجماعیش چییە حوجەیە ئیجماعی سەحابە و ئیجماعی تریش حوجەیە بەڵام مەبەست پێ ئیجماعی سەحابەیە ئیجماعیشی سکوتی پێوترە مادەم هەمویان بێدەنگ بوونە کەواتە ڕاجحتر ڕێی پەسەندتر تەواوتر ئەمەی خەلی ئەوە خلفاء الراشدين في صلى عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين دز بقرن بسنتي من سنتي خلفاء الراشدين أم دانش خليفة الراشدين وكو ابن قدام جوتي وكو إجماع قوايا صحابة همي بيدن بنا بي رازي بنا بهاليا نزاني وبويا أويك برخي هي أويك كاري هي أبي لقل مرو بزنك يا حسابي بك أويك جولشي هي لقل مانك يا حسابيك وبيكو زكاتي دا و ترسی ئەوە نەبێکەوە مەڕێ یا بزنێک یا جوێلچێک بە زەکات دەرکەی ماڵەکەت کەم بکە نەخێر پێغەمەری خوا سەڵەم سوێنی خواردو هیچ ماڵێ بە سەدەقە و بەخێر و بە زەکات کەم ناکە بەڵکو خوای گەورە بەرەکەتی تێ ئەکا
بلکو خواهی گوره ای پاریزی بلکو خواهی گوره با قیامت انشاء الله اجر و پاداشه چی زور به دست دینی و فقیر و هجاریش چاوین لیا ری چاوین لیا دستی دولمنکان بوی هر کسی حیتی با رزیلی لیا نکا و نگره بدوی هندی قیل و قال یا رئی ترا اما امام عمر امام علی خواهین لی رازی بی و تیک رای صحابه راست اوتمن امام شافعیه یا زانکانی تر هیانا علی زکاتی تیه پیوزنی بلان کامل پیشترا امام عمر یا امام علی وصحابه بالرزقان وتي اوان لبيشترى كابي حسابي بو بكري والله اعلم وهروها جقلا يعني كارو برخو جولشش يعني بابتي تريش ماني كابراكا دكانك عروضي تجاريه دكانك هي بون من رمضان زكاتي دار كردو استا تشني شي تيا تا رمضان كيتر يعني مانغانه فاري زيادك اما شي اكات كجيشتو رمضان راست هنی پاره های مانگی پیشت دستی کردو، دو مانگ پیشت دستی کردو، سالی بسرتی نپریو. بلا مادم اصلا کی سالی بسرتی پریو، او زکات یعنی رمضان گرای و بر رمضان که تربو نمونه چی ل دکان که هی زکات ل هر همی در اکت. یا مسئله پاره، یعنی آوانی که فرمان برن، یا آوانی که مانگانه پاره حال اگرن، یا آوانی مانگانه پاره اندیت دستو. امیش، یعنی مادم پار رمضان زکات در کردو استگیشت و رمضان بو نمونه چنی پارتی زکات ده همو درکی ای خودتو نکری تو بلی منجی یک لمنجی یک از زکات گی درکم یعنی منجی یک اینجا سالی بسرتی پر او لمنجی دو دم نوا منجی دو سالی بسرتی پر اگر و بتو بیا هر دو زمان که زکات درکی و هیچ کس هیچ قصی وای نکردو مادم اصلکت زکات تیایا امیتریش که هاتو تسری یعنی بو نمونه کس ل رمضان 5 مليون 6 مليون يهبو زكاتي لي در كردو كاغات رمضان كيتري بيتا 15 مليون بلام ان 15 مليون مليون شي مانجا بيشترا مليون تري مانجا بيشترا 500 زاري ان شي مان بيشترا ام خونا شي هر مانغا وزكاتي ام مانغي مليون در كيتو مانغي تري 500 زار در كيتو مانغي تري 300 زار در كيشتي واني لرمضان تو بن زكات در كي كيشتو رمضان ثاني فارتي هر همي بيكوا زكاتك در اكي ام بوچوني راستو درستو تواوا يعني شي مره كان كاصلا كزكات يعني تيابي تبرخ كان شي لقى حسابك يا ببرخ كان وقات حد نصاب بها ما نشوا وامي بارك اجا قربا ما غنى زيادك وقيش تحدي نصاب ما دام قيش تحدي نصاب وصالي بس تي بريوا زكاتي لي دربك ان شاء الله خوي غورا بركتي تيك اما بوتوني راستو دروستي زنايانا والله اعلم.